سڵاوتان لێ بێهاوڕێن لە کەناری فێرکاری گوڵ لەگەڵتانین. لەم جاران باس لە چۆنیەتی دروستکردنی شانەی هەنگ دەکەین. ئیشەڵە بینەری ڤیدیۆکەی بن زۆر بە ئاسانی فێری دەبن. شانەی هەنگکە مامەڕاستی زۆر بەتام و بەلەزەت دەرتووە و زۆر جوانیش دەرتونە وەکو دەیبینن. ڕەنگێکی ئاڵتوونی زۆر جوانی هەیە. ئیشەڵە ئێوەش بەم شێوەیە بەتام و بەلەزەت و هەروەها جوانیش دەدەسێت. ئیشەڵە بینەری ڤیدیۆکە بن زۆر بە ئاسانی فێری دەبن. بەڵام یەکەم جار لەبیرتان نەسێ سەبسکرایبی کەناڵەکەمان بکەن، کەناڵی فێرکاری گوڵ، بۆ سوود لە هەموو زانیاری فێرکاریەکانمان وەربگرن. شانەی هەنگ بەڕاستی زیاتر بەیانیان یان ئێواران بیخۆی باشە لەگەڵ چای زۆر خۆش و بەتام و بەلەزەتە. ئیشەڵە ئێوەش بەم شێوەیە بەتام و بەلەزەت و جوان دەردەچێ. پێدایستەکانیشی بەڕاستی زۆر بەسیتن. لە هەموو ماڵێک دەست دەکەوێ، مەسرفەکی زۆر و تێچووکی زۆری ناوێ. ئێوەکو دەیبینن بەم شێوە جوان دەرچووە. بەڵام ئاگاتان لێ بێ، ئەگەر ناوفڕنیتان هاویش لێتان نەسووتێ، لێتان خەسار نەبێ. بەتایبەتی بەشی سەرەوە زۆر زوو سوور دەبێتەوە. وا پێویست دەکا گەر ناوفڕنیت هاویش بەشی سەرەوە، ئەگە سوور بووە فڕنێکە بەشی سەرەوە دەتوانی بکوژێنیەوە، چونکە بەشی ژێرەوە واتە بەشی بنەوە کاتی زیاتری دەوێت. ئەبان وەکو دەیبینن بەم شێوەیە دەرتووە زۆر زۆر ناسک و بەتام و بەلەزەتە. و هەروەها دەتوانی وەکو لەفەیەکیش بەکاری بهێنی. پەنیری بۆ لە ناوی زیاد بکەی و لە کاتی دروستکردنیش دەتوانی پەنیری تێ بکەی و لە دوای ئەگەر لە کاتی دروستکردنی تێت نەکرد، دەتوانی لە دوای دروستکردنی لەگەڵ پەنیری بیخۆی. وەکو باسم کرد زیاتر لە بەیانیان و ئێواران دەخورێ. لەگە چای زۆر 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 بەتام و بەلەزەتە. بەم شێوەیە دەرتونە. ئیشەڵە ئێوەش ئەگەر حەستان کرد دووبارەی بکەنەوە، ئێوەش بەم شێوەیە جوان و بەتام و بەلەزەت دەردەچێ. بەنسبەت پێدایستەکانی ئیشەڵە بۆمدان ئاون زۆر بە ئاسانی. بینەری ڤیدیۆکەی بن بۆتان باز دەکەم بۆی ئێوەش بە ئاسانی فێری بن و دووبارەی بکەنەوە. بەڕاستی زۆر زۆر بە ئاسانی دروست دەکرێ. بەتایبەتی بۆ ئەو کەسانە باشە کە ڕێزیمی دەکەن، ئێواران دەتوان دانەیەک لەگەڵ چای بیخۆن، دانەیەک زۆر نیە، قەڵەو نابن. پێدایستەکانیش پێک دێ لە ئارد، کەرەک، واتە زبدە. زبدەکی 200 گرامیە و وەکو دەیبینن هێلکە و کەوچکێکی چێشت خومرە یان هەویرترشی پێدەڵێن، کەوچکێکی چێشت شەکر، کەمێک خوێ بەپێی پێویست. پێدایستەکانی لەمانە پێک دێ. یەکەم جار تەبعەن وەکو دەیبینن پەرداخ شیری هیراوەش یان شیراو، فەرقی نییە. ئەوە شیرەکە ئەنجا لە دوای دیاکەوتکێکی چێشت شەکر و هەروەها ئەوەش زبدەکە یان کەرەکە کە 200 گرامە، کەواتە زبدە گەورەکانە. بەڵام وا باشترە ئەو کەرانە بەکاربهێنن کە تام و بۆنیان تێنەکراوە. بەڕاستی ئەگەر ئەوان بەکاربهێنن ئەوانەی تام و بۆنیان تێکراوە، کەشانەی هەنکەش دەخۆی ئەو تام بۆنەی دێدا، بەڕای من خۆش نییە. ئێش دەکەیتەوە سەر حەزی خۆتان کەواتە لێی نووسراوە. ئەگەر تام و بۆنی تێکرابوو خۆش نییە، ئەوانە بەکار نەهێنن باشە. بۆ شانەی هەنکەدان خۆشتر دەرتی. وەکو دەیبینن هێلکەک پێدایستەکان بەم شێوەیە تێکەڵ بە یەکتری دەکەین. ئەوە خومرەکەش بەم شێوەیە بۆی زیاد دەکەین. بەڵام ئاگاشتان لە خومرەکەی بێ، بەسەر نەچوو بێ، کەواتە ئەکتیڤ بێ، بتوانێت قەبارەی هەویرەکەمان زیاد بکا. وایان تەڕ نەبوو بێ، هەڵپچرا بێ و لەناو سەلاجی داندرا بێ، بەشەچی بەکارهات بێ، هەندەچی مابێتەوە نابێنە خێر. وەکو دەیبینن کەمێک خوێ بۆ زیاد دەکەین.
چکە لەو کاتێکدا ینی قەبارەی هەویرەکەی باشی زیاد ناکات تەبەن ئەگەر خومرەکەش باش نەبێ قەبارەی هەویرەکەی زیاد نکات ئەوەی دێتێ تەبەن بۆ دەرناچێ بەم شێوە کولی وێنەکان بینیتە بە جوانی تێکی وەردەدەین بەم شێوەیە وە تەبەن ئاردیشی پێویستە بەڵام ئاردەکە بە قیاس نییە چونکە بەپێی ئارد و بەپێی کۆمپانیەکان دەگۆڕێ ڕێبینەر ڤیدیۆیەکەی بن دەیبینن لە چ کاتێکی سیتر ئاردی بۆ زیاد ناکەین وە باشترە ئاردەکەش پێشتر دادبێژابێ بەم شێوەیە اینجا طبعا اردی بۆ زیاد دەکەین اردیش بەرە بەرە یەکەم جار زۆری بۆ زیاد ناکەی طبعا لە ماوەی شێلانەکەی وردە وردە ئەگەر زانیت پێویستی پێیەتی زیاتری بۆ زیاد دەکەی بەڵام نابێ اردیشی زۆر زۆر بۆ زیاد بکەی و هەویرەکەت زۆر تون بێ طبعا ئەوە دەبێ هەویرێکی نەرم و شل بێ نابێ هەویرەکەمان زۆر تون بێ بەڕاستی بەم شێوەیە بە جوانی دەیشێلین تەبان ئەوە زۆر گرنگە هەویرەکەمان بە جوانی بشێلین وە ئەو قیاسی ئەو شتانەی کە باسیشم کرد بەڕاستی زۆر گرنگە بەتایبەتی خومرەکە نابێ بەسەرچووبێ و شێدار بووبێ هەڵپسرا بێ و ماوەکی بەجێهێشترا بێ لە شوێنێکی شێدار و ئەگەر حەزت کرد ئەتوو زیاتری دروست بکەی دەتوانی هەموو شتەکان بکەیە دوو ئەوەندە تەبان هەموو شتەکان لەو کاتێ دەبێت زیاد بکەی و بیانکەی دوو ئەوەندە وەکو بۆنامە پەرداختمان شی بەکاری ناوەشیری جیراوە کاتی دیکە دوو کۆچکی خومرە تەبان خوێ زیاد دەکەی دوو هێلکەی بەکار دەهێنی شەکری زیاتر دەکەی دوو کۆچک شەکر ئێستا ئەمای کۆچکێکی چێشتمان شەکر بەکارهێنا بەڵام لەو کاتێ دا دیکەیە دوو کۆچک بەم شێوە بەردەوام دەبین لە شێلانی بەڵام لە کاتی شێلانی ئەگەر زانیت هەویرەکە دەستت دەگرێت دەتوانی ناو ناوە دەستت چەور بکەی لە کاتی شێلانی بۆ هەویرەکە زۆر بەدەستەوە نەنووسێ وەکو دەبین هەویرەکەمان زارێ پێویستی بە ئاردی زیاتر و شێلانی زیاترە تەبەن ئێستاش پێویستی بە ئاردی زیاترە بەڕاستی و ناو ناوەکو باسم کرد ئەگەر زانی دەست دەگری بەم شێوەیە دەستت چەور دەکەیت چونکە هەویرەکەی دەبێت بە جوانی بشێلی بەڕاستی وە زۆر گرنگە و هەویرەکە نابێ زۆر تون بێ وەکو باسم کرد ئاردی زۆر بێ وە شانەی هەنگ بەڕاستی بە چەند ڕێگەیەک دروست دەکرێ من وەکو وێنەکان بینیتان زۆر جوان دەرچوو بوو وە زۆر بەتام و بەلەذەتیشە دڵنیاتان دەکەمەوە وە هەروەها بە چەند ڕێگەیەک وەکو باسم کرد دروست دەکرێ دەتوانی ئەگەر هەویرەکە هەڵات بیکێ ئەنگوتێک ئەنگوتێک جیام بکەیەوە لە بەشی ناوەیان پەنیری تێ بکەی بەڵام من پێم باش نەبوو پەنیری تێ بکەم چکەوە بخۆی چەورە و وەکو بینیتان کەرەکمان بۆ زیاد کرد وە ڕێگەی دروستکردنەکەشی هەر بەم شێوەیە یان کەرەی تێ دەکەی یان لە جیاتی کەرەکەی زێتی تێ دەکەی کەواتا بە ڕێی من خۆش دەرناچێت کە پەنیری ناو بکەی بەڵام ئێوەش دەکرێتەوە سەر حەزی خۆتان دەتوانن پەنیری لە بەشی ناوەی بکەن لە کاتی دروستکردنی ویان لە دوای ئەوەی لە فڕنی دەرهێنا دەتوانی شیلی بۆ بگرێەوە تەبعەن لە کەناڵەکەمان دروستکردنی شیرنی زۆرمان داناوە لە زۆر بەشیان شیلەمان دروست کردووە دەتوانن لەوێ بینەریان بن ئەگەر حەستان کرد شیلەی پێداکەن تەبعەن لە دوای ئەوەی کە لە فڕنی دەرهێنا ویان دەتوانی لە زیاتی شیلەی کەمێک هەنجوین ئاوی تێکەی بۆم نەکەوتکە هەنجوین دوو کەوتک هەنجوین لەگە پەرداغ ئاوەشی تێکەڵیکە هەنجوینەکەی بتوێنەوە بەسەر ئاگرینێ کەمێک لە دوایدا ئەگەر سارد بووە بەسەر شانەی هەنگەکەی دابکە بۆ ئەوەی شیرن و خۆش دەرچێ بۆ ئەو کەسانی زیاتر حەزیان لە شتی شیرنە دەتوانن هەنجوینەکەی بەم شێوەی لێ بکەن یا شیلەی بەسەر دابکەن بەڵام بەڕاستی من ئەوەشم پێ باش نەبوو ینی حەز ناکەم زۆر لە شتی شیرن وە بەم شێوەیە خۆشترەکە هیچی پێدا نەکەی وە پەنیرشی لەناو دانەکەی بەڵام ێش دەکەێتە سەر حەزی خۆتان بەم شێوەیە دروستی بکەی کە پەنیری لەناو نەکەی و شیلەیان هەنگوی ناوی بەسەردانەکەی لەگەڵ چای زۆر خۆشە بەڵام ئەگەر شیرنت کرد بەڕێی من لەگەڵ چای ئەو کاتی خۆش نابێ تەبعەن ئێوەش دەکەێتەوە سەر حەزی خۆتان ئەگەر حەستان کرد بەم شێوەی لێ بکەن یان پەنیری دەتوانن بەشی ناوەی زیاد بکەن وە لە هەمان کاتیشدا دەتوانن شیلەشی بەسەردا بکەن تەبعەن لە دوای ئەوەی کە لە فەڕنیت دەرهێنا ئەنجا شیلەکەی بەسەردا دەکەی
بلا من وام نکردوام نمشي من اوراقي داخل كردوتو زور بتامو بلزتا دتوان لقد ساي بخوي كو باسم كير لبيانيان طبعا ناني بيانيان زور زرورة يم بو كساني كحز دكان لا واز من قالو بن دتوان تنها هيك داني بخون چونك زور زور گورنينا لقد تاعتي لزياتي اوي تيش جي قرز يان خوانا چي قرز بخون يك داني اوي بخون باشترا بلا مزيادة روي طبعا هي خوارنا قنا بزيادة روي تداب كي تكو خوارنا الزولي بخوي براستي قلو دبي تكو كو دي بينن كوتكيك ما شكل تي كردو و كرك ما بو زياد كردو و بخوي لعادي دروز بوا كو تا قلو دكا براستي بلا ام اگر داني چي بخوي طبعا بي قلو نادي وكو دي بينن بردوام دبين لشيلاني حويدة كي وكو باسم كرد اگر زاني دست دقري كو كو دي بين استامن جستم ناك دتواني دست تصور كي و نبی آدی شی زور زور بازیاد کن و کدی بین هیچ کفیز نکه آدی بازیاد کن هیله چین نرم موزوانه بر دوام دبین لشیلانی حتی و تاثی دشیلینو شانه هن کمان زور زور به تامو بلزد و ایدرتن تو کزور گرینگا دوانی بشی. دعای و سابسکرایبی کانال کمان کن بو اوی سودلام مفید کاری کن من ور بگرن. و هر خواردنگ و هر شیرنیگ و هر زورا پسکویتک و کیکک که حس دکان فیر بن لکومنت کن تن دواب کن به پی مزال انشالله بوتان دادنیم بو اوی ایواش سودی لب دیم و لکی ویدیوی که مام که و هر کومنت کتن هیلا سرون تو تبین کن تن بینوسن انشالله و بو اوی زورتین که سودی لب دینی دتوانی ویدیوی که شیر که و کدی بینن زور زور بجوانی هیچ کمان شیلا انجا طبعا لی دگرین حتی ساعت یک دو ساعت بتبتی اگر گرما به زوال ده لی دگرین حتی قبری دبتا دو آمده و قبری زیاد دکه هیچ کم بالام لبیر مانده هیچ که دبی بجوانی داپوشین بو اوی تویجی دروز نبی وشگ نبی تو و باشتر با نایلونه چی یا با پارت پارویی پروی که توز دکتر بکی اگر پروی داد پوشی بلام آی پی و نبیو تکت که آی بو زیاد که تنها توز دکتر بی یعن ده توانی وچی من بنالونه چی دای پوشی بوی هویره که وشگ نبی تو که براستی هویره که نبی وشگ بی تو دن اوی ده تیوی بود در نات لید اگر حتا قباره ده بیتا دو اون ده تا ساعت اک دو ساعتی بجوری کات دگوره بجوری خمره دگوره اگه دبی خمره کد باش به گرما به زودتر هایی رکه حال ده و کدی بین هایی رکه من خبر زور زیادی کردو بتا دو اون ده قلبش من ده نوا بلا ما باشتر طبعا بینی قلبکه انجر و قلبکه تصور بکه و کدی بین هایی رکه من زور بجوانی خبر زیادی کردو زور بجوانی حالاتو و بزرگ بچواني و کوبيني تان هيره کشمان شيلا و جالبه رو شانه هن کشمان انشالله زور بچواني در دست هيره چينر مشلا طبعا هيره چي توني و کوچي بينن تون کنابي هيره کتون بي اینجا لدوایی ده همون دکه اینا انگود کو بلا ما باشتره قیاسه کنین و چی یک بی بو اوشانه هن کمان جوان درته و همون وکو یک بی جوان تره بمشی ویا هموی وکو یک بی باسم وکو باسم که انگود که کن قبرین و چی یک بی باشتره بمشی ویا هموی دکه اینه انگود کو بینی قلبکش من تاور کردوا بمشی ویا خروجوانی دکه این
وەگەر حەزت کرد پەنیری بۆ زیاد بکەی، دەتوانی لەم کاتەی بۆ زیاد بکەی. هەویرەکەی پان دەکەیەوە بەم شێوەیە، پەنیرەکەی لەناو دەکەی و بەم شێوەیە خڕی دەکەیەوە وەکو کفتەی. بەڵام ئەمە پەنیرمان بۆ ناو زیاد نەکردووە، بەڵام زۆر ئاسانە. هەروەچی ئەوەی ئێستا دروستی دەکەم و خڕی دەکەیەوە، تەنها یەکەم جار تۆزەک پانی دەکەی تا هەویرەکەی یعنی پەنیرەکەی لەناو دەکەی و لە دوایدا بەم شێوەیە خڕیان دەکەین. بەردەوام دەبین هەتا هەمووی تەواو دەکەین. بەڵام لەبیرمان نەچێ ئەگەر هەمووی تەواو بووین، هەموو ئەنگوتکانمان دانا لە ناو قالبەکەی، نابێ زۆر لێک نزیک بن، دەبێ حیسابی ئەوەی بکەین دیسان دووبارە ئەو هەویرە دەبێ هەڵبێتەوە، چونکە ئەگەر هەموو ئەنگوتکانمان تەواو کرد لێی دەگەڕێن هەتا نیو سەعات، سەعاتە چکە، سەعات و نیوە چکە، بە چاو دیارە دەبێ هەویرەکە یعنی قەباری زیادی کرد بێ وی شانەی هەنکەمان جوان دەرچێ، کەواتە دووبارە دایدە پۆشینەوە بەشتەچی باش بە نایلۆنێک بەشتەچی بۆی هەویرەکەمان وشک نەبێتەوە و دووبارە هەڵبێتەوە. وەکو باسم کرد نابێ زۆر لێک نزیک بن، دەبێ حیسابی ئەوە بکەین قەباریان دووبارە زیاد دەکاتەوە. بەم شێوەیە زۆر ئاسانە ئەگەر حەزت کرد پەنیر بۆ ناو زیاد بکەی، تەنها پەنیرەکەی بۆ زیاد دەکەی، بەم شێوەیە خڕی دەکەی. بەڵام پێویست ناکات بەڕێی من ئێوە دەکەیتەوە سەر حەزی خۆتان. بەم شێوەیە بەردەوام دەبین. بەڕاستی هەویرێکی زۆر جوانە، چونکە زۆر بەباشیمان شێلە. بەم شێوەیە ئەوتکان دەبێت زۆر بەڕێک و بەجوانی دروست بکەی بۆی شانە هەنکەی وەکو ئەوەی من دەرچی کە بینیتان، چونکە بەڕاستی زۆر زۆر بەتام و بەلەذەتە. بەتایبەتی بۆ بەیانیان دەتوانی شەوان هەویرەکەی بشێری، بەیانیان هەستی دروستی بکەی، و ئەگەر بژمێنێتەوە یعنی ماوەتی زۆر زۆری پێ نەچێ هیچی لێ نایە، دەتوانی ناو سەرنانە چی ناو شتەچی هەڵی بگری بۆ بەیانیەکەی بخۆی. ئەگەر بەیانیان نەتوانی یعنی هەستی، چونکە کاتێکی زۆریشی نایە، بەڕاستی زۆر زوو لە ناو فڕنیش سوور دەبێتەوە. بەڵام لەبیرمان نەچێ ئەگەر تەمان هەموو شانە هەنکانت دروست کرد، تەمان لێی دەگەڕێ هەتا دووبارە هەڵدێتەوە. بەڵام ئەگەر دروستت کرد هەتا ئەو هەڵدێتەوە، یان 20 دەقەق نیو سەعات پێش ئەوەی لە ناو فڕنەکەی بهاوی وا باشترە فڕنەکە بەشی سەرەوە خوارەوەی، تەبان لە هەمان کاتدادا بگرسێنی بۆ ئەوەی فڕنەکە بەباشی گەرم بێ و شانەی هەنکە باشی سوور بێتەوە و نەرم و نۆڵ دەرچ عەڵەق نەبن. وەکو دەیبین لە دروستکردنی هەمووی تەواو بوون، هەموومان بەم شێوە دروست کردو. تەمان هەموومان کردو تا ئەنگوتکوو، بەڵام زۆر گەورە نینە و زۆر بچووکیش نینە،
وەکو باسم کردای دێنێتانی و سعاتك سعاتەچکە هەتا زانیت دیسان دووبارە هەویرەکە قەباری زیادی کردو بۆتە دوو ئەوەندا وەکو دەیبینیتان پێشتر بۆ شایەکان لە نێواناندا هەبوو لێک دوور بوون چونکە حیسابی ئەوەمان کردووبارە هەڵدێتەوە هەویرەکە لی گەڕاین هەتا قەبارەی دەبێتە دوو ئەوەندا دیسان قەبارەیان زیاد دەکاتەوە کەواتە بە سعاتك بە دوو سعاتی بە نیو سعاتی بە چەندی قەباری زیاد کرد بە تەواوەتی چونکە دەبێت قەباریان زیاد بکاتەوە و هەڵبێتەوە بۆ ئەوەی زۆر جوان دەرچن و بەتام بە لەزەت دەرچن ئەنجا لە دوایدا دەتوانی شیر و زەیت و زەردێنەی هێلکەی تێکەڵ بکەی بەم شێوە لە بەشی سەرەوەیان بدەی و دەتوانی هەر لێشی نەدەی و دەتوانی تەنها زەردێنەی هێلکەی لە بەشی سەرەوەیان دەی یان دەتوانی تەنها زەیتی لێدەی دەکەواتە دەکەوێتەوە سەر حەز و ئارەزووی خۆت بەڵام جوانتر دەبن ئەگەر سوبوونەوە ڕەنگیان ئاڵتوونی جوانتر دەبێ ئەگەر بەم شێوەیە بەشی سەرەوەیان چەور بکەی من تەنها زەردێنەی هێلکە و کەمێک زەیتم تێکەڵ کردووە و لە بەشی سەرەوەیان دەدەم وەکو دەیبینن بەڕاستی زۆر زۆر جوان شانەی هەنکان ئینشاڵا ئێستا دەیبینن کە لە ناو فڕنیمان هاویست و دەرمان هێنایەوە چەند جوان دەبن لە وێنەکان تەبعان حەزتان دەچێتە و دڵنیام دووبارەی بکەنەوە دەکەنەوە کە بینەری ئەو ڤیدیۆیە بن وەزارە دیش ناکەن بەڵام بیرتان نەچێ ئەو کەری بەکاری دەهێنن با تام و بۆنی تێنەکرابێت چونکە بەڕای من زۆر خۆش نابێ ئەو کاتە و دەتوانی لە جیاتی کەرەکم بن بەکارهێنا تۆ پەرداخ زەیتیش بەکار بهێنی و کەرەش خۆشە دەتوانی بەکاری بێنی بەڵام ئەوانەی تام و بۆنیان تێکراوە تامەکیان لێدێ لەو کاتەی کە ئەو شتت پێ دروست کردووە ئەو شیرنیان هەر شتەکە خۆش نابێ وەکو باسشم کرد فڕنیەکە دەبێ پێشتر داگرسان بێ و بەتەواوەتی گەرم بووبێ بۆ ئەوی کاتەکی زۆر نەبا و نەرم و جوان دەرچن وا باشترە پێشتر داگرسان بێ وەگە حەزت کرد بەشی سەرەوە خۆشتر و بەتامتر دەبێ بۆ کەسانی حەزیان لێ دەتوان کەمێک کونجیشی بەسەردا بکەی کە وەکو دەیبین ئینشاڵا ئێستا من بەسەری دا دەکەم بەڵام دەتوانی گونجیشی بەسەردا نەکەی کەواتە ئەوەش دەکەوێتەوە سەر حەزی خۆت مهم لێرەدا گرنگی هەویرەکەیە چۆن بتوانی هەویرەکەی دروست بکەی هەویرەکە جوان دەرچێ وەکو بینیتان ئیمن نەرم و شل و جوان دەرچ و بەم شێوەیە خومرەکەت باش بێ و بتوانی هەویرەکەی هەڵبێنێ و قەبارەی زیاد بکە دەنا زۆربەی شتەکانی کە دەکەوێتەوە سەر حەزی خۆت وەکو دەیبین نیشانەی هێنکەمان ناو فڕنی هاویشتووە سوور بۆتەوە بەڵام کەمێکیشی ماوە وەکو باسم کرد بەشی سەرەوەی زوو سوور دەبێتەوە ئاگاتان لێ بێرێتان نەستێ دەتوانی فڕنەکەی بەشی سەرەوەی بکوژێنیەوە چونکە بەشی ژێرەوە کاتێکی زیاتری دێ و ناونەوە سەریشی لێ بدەی لێتان خەسار نەبێ و نەسووتێ چونکە بەڕاستی زۆر زۆر ناخۆشە کە بە شەکی ئەوە ماندوو بی لێت خەسار بێ و لێت بسووتێ جا ئینشاڵا هیچ لایەکی خەسار نابێ و لێشی ناسووتێ و ئینشاڵا سوودتان لێبینیوە و سەبسکرایبی کەناڵەکەمان بکەن ئەگەر تا ئێستا سەبسکرایبتان نەکردووە و لایکی ڤیدیۆیەکەمان بکەن و هەر سەرنج و تێبینیەکەتان هەیە لە کۆمێنتەکانتان بینووسن تا ڤیدیۆیەکی تر بەخواتان دەست پێرم خواتان لەگەڵ